سڵاوتان لێبێ ئازیزان لە فێرکاری ئەمڕۆ باس لە چۆنەتی ناچاڵاککردنی بەشی profile view تیکتۆک دەکەین مەبەستمان ئەو بەشەیە کە لە ڤیدیۆکی پێشتر باسمان کردبوو کە ئەو بەشە چالاک دەکەی دەتوانی بینەری ئەو کەسانە بی کە لە ماوەی سی ڕۆژی ڕابردوو سەردانی پرۆفایلی تیکتۆکی ئێمەیان کردووە بەڵام کە چالاکت کرد بە هەمان شێوە کە تۆش دەڕۆی ناو پرۆفایلی کەسێکی تر لای ئەو پیشانی داتن بۆیە ئەگەر ناچاڵاکی بکەی بینەری ئەو کەسانە نابی سەردانی پرۆفایلی تۆیان کردو بە هەمان شێوە کەسانی تریش کە دەڕۆیە ناو پرۆفایلەن تۆ نابینن بۆ ئەوانەی کە دەیانەوێ ڤیدیۆکەی تر ببینن کە چۆن چاڵاکی دەکەی دەتوان بڕۆن ناو یوتیوبەکەم ئەوە ناوی یوتیوبەکەمە لە بەشی videos videos دێ ئەو ڤیدیۆیان دەتوانی بینەری بی و هەنگاو بە هەنگاو باسم کرد کە چۆن چاڵاکی دەکەین دێنەوە سەر تیکتۆکەمان بە دوو شێوە دەتوانین ناچاڵاکی بکەین هەردوو ڕێگەتان پێ دەڵێم ئەویان ئاسانە بەس لەوانەیە لای هەم کەسێک پیشانی ناتن دەست دەنێنە سەرەوە هێمایان دەیکەینەوە لە لای دەست ڕاست لەسەرەوە ئەو هێمای setting ە هەیە دەستی لەسەر دادەنین ئەلێرە ئەوە چاڵاکە profile view history ناچاڵاکی دەکەین بەڵام دەبێت ڕێگای دووەمتانیش پیشان دەم هەر چاڵاکی دەکەم بۆی لە ڕێگای دووەمیش بتوانین ناچاڵاکی بکەین دەڕۆینەوە نا پرۆفایلی تیکتۆکەمان ئەو سێ هێلەی لای دەست ڕاستی سەرەوە تەبعەن ئەوانەی کە تیکتۆکەکانیان بە زمانی ئینگلیزی ئەوەشی بە عەرەبی لای دەستە چەپی سەرەوە بە هەمان شێوە هەمان هەنگاوە دەستی لەسەر دادەنێین setting and privacy لە عەرەبیەکەی نووسا اعدادات والخصوصية دەستی لەسەر دادەنێین لێرە دووەم دانیان privacy الخصوصية لە عەرەبیەکە نووسراوە دەستی لەسەر دادەنێین دێنە خوارێ کۆتا دانیان profile views profile views دەستی لەسەر دادەنێین دەیکەینەوە ئەویان ناچاڵاک دەکەین ئێستا بەشی profile view ەکە لە تیکتۆکەمان ناچاڵاک بوو بڕۆینە ناو تیکتۆکی هەر کەسێک پیشانی نادەکەی مەچوینە بە هەمان شێوە بینەری و کەسانەش ناوی کە دێنە ناو پرۆفایلەکەت ئەگەر ڤیدیۆکەت بەدڵ بوو لەبیرت نەچێ لایکی ڤیدیۆکە بکەی و subscribe ی کەناڵەکەمان بکەی لە یوتیوب و زەنگۆڵەکەش چالاک کەی بۆی بەردەوام بینەری فێرکاریەکانمان بی زۆر سپاس کە بینەر بوون خواتان لەگەڵ.